لادرتی دا هاتو پیغمبري خواص الله عليه وسلم اتربه وردي متابعيه وكابدان كافركان جماريان چنده چيان بي لكو لايان لا وابي اتر پیغمبري خواص الله عليه وسلم تششوي نهل جيريبو جانګه كباشه ورده ورده و برو سيانزه اوچ ورده او پانزه رمضان نزيګ بينو هيشتانه گشتونه تبدر چوکا جانګه لحفي رمضان رو ادا لە کۆمەڵی شوێن لەعاددەن لەو شوێنیانە ش شەویان بەسەراادێت وەکە شەویشیان بەسرایەت هەندێکجار بارانی ژەبارێ و لە قآانیشە ئاماشە بم بارانە درراوە تەفسیلات و وردەکاری جەنگی بەدر بە ئیسدی خواگییان هەڵەگرین م و دەرسی داهاتوو کە بە وردی باسێکی ئەم جەنگە ئەەکەین حەزەکەم یەککشان پێ بڵێن پێ غەمەری خوااست الله و عليه وسلم لە تەواوی ئەو غەزا و جنگانەیە بەشدار بووە بۆچی ئەبێ بە جەنگی بەدر بترێ یو مەفورقان، ڕۆژی فورقا، ڕۆژی جیابونەوەی حق و باتل نومایان بوونی ڕاستیەکان بەرپەشدانەوەی سرانی کوفر گەورەبوونی دەوڵەتی ئسلامی و پێگەشتنی بانگوازی ئسلامی. هەموو ئەمان یشارالله هەڵ گریم و دەسی دااتو خواگەیان بۆ خری ناوە جوانەکان تو اسمی عظمت، گروتینمان پێ ببەخشی، هەمیشە و هەمووکات ئاوا سوور بین وە بە پەرۆژ بین بۆ شارەزابوون لە ژیانامی پێغە مەەکەت سەل لەڵی وەوسن.